سلاو بینرانی خوشویز بو ویدیو کی تازه لسر کانال کمان خواردنی کردی و وهەمەرنگ امرو ایما لورتان بو درستکین لسر داواکاری بینران پیویستیکان دو کوچک ماست لگل شیر یکم شد شیره کمان لسر آگری که گرم انین بند دوای اوی بمشی ویا قلتی دا دو کوچک ماستا کمان اکین ناوی بمشی ویا ابیا تیکی بدن دوای ئەوا ئەگەل شیرەکەتان گرێگرێ دروست بوو ئەتوانن یەک کەوچک سرکەی تێبکەن ئێمە سرکەی سێومان بەکارهێنا بس بە کەیفی خۆتانە سرکەی چی بەکارەهێنن گربم شێوەیە لۆرەکەتان لەگەڵ ئاوەکە جیا بوویەوە ئەتوانن بە شتێ بیپاڵیون لۆرەکە بەم شێوەیە دەرچوو هیوادارم ڤیدیۆکەمتان بەدڵ بێ ئەگە ڤیدیۆکەتان بەدڵ بوو ئەتوانن سێ ڤیدیۆکانی تریشمان کەن ئەتوانن ڤیدیۆکەمان لایک کەن و کەنالەکەمان سوسکرایب کەن تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ